هەروەکو باسم کرد کە تەق تەق بە ماسی زۆر زۆر بەناوبانگە ئینجا هاتمە لای حەوزی ماسیەکان لە گوندی کەپەنەک کاک هیمدات هەیە کە حەوزی ماسی هەیە پێم خۆش بوو بێمە لای و لەسەر ماسی هەندێک زانیاریم بداتێ چونکە خۆی خاوەنی حەوزی ماسیە و ماسی بەخێو دەکاتن سڵاو لێبێت کاک هیمدات بەخێر بێن سەرچاوان باشی بەخێراتن ئەحواڵت زۆر سپاس باشە بەخێر بێن یاخوا زۆر سەرچاو زۆر مەمنونم زۆر زۆر یاخوا بەخێر سپاست بێن دەکەم بەخێرتان ئەکەم زۆر سپاس حەوزی ماسیت هەیە بەڵێ. ئەوجە دەمەوێت بزانم ئەنگۆ ماسی لە چێن دەردەینن ڕۆژانە مەسەلەن کو دەست بە ئیشەکەت دەکەی بەخێوکردنی ماسی کووە بە شێوەیەکی گشتی؟ بەڵێ ئێمە ئەوەل جار پەنجە ماسیمان بۆ دێ لە حلە لە خوارەوە. حلە چێن دەرێ؟ لە پارێزگەکانی عێراق حلە و. حلە تێگەیشتم بەڵێ. ئەیهێنین دەیکەینە ئەو حەوزانەوە تۆڕی بەسەرایە دەین تقریبا 20 هزار 30 هزارەکە هێنین تۆڕی بەسەرایە دەین لەبەر تەیر و مراوی بەڵێ. دابەشی دەکەن بەسەر حەوزەکان؟ بەڵێ دوایی کە ئەلەفی خوار تۆزێک گەورە بوو ماسیەکان بووە کەف تەوزیع یەکەن بەسەر هەموو حەوزەکانە. یانی یەکەم جار لە یەک حەوزی دەکەن وەکی گەورە بۆ دە دابەشی دەکەن. بەڵێ لە یەک حەوزی ئەکەین دواتر تەوزیع یەکەین ڕۆژانە ئەوەل جار بە تەشت ئەرفی دەدەینێ وەکو هەویری خۆمان چۆن لە ماڵەوە دەیشێلن ئەوای لێ یەکەین دواتریش کە گەورە بوو دەیکەینە ئەو کۆلانەوە ئەرفەکەی ماسیەکە بۆ خۆی دێ دەیخوا. ئەو خواردنەی باست کرد دەیخەنە ناو ئەو بەڵێ ئەوە چ پێ دەرێن؟ ئەوە کۆلی پێڵێن کۆلی پێ دەرێن. بەڵێ ئەرف دەهێنین دەیکەینە ناو ئەوە و ماسیەکەش لە بنەوە خۆی لەو شیشانەیەدا و ئەرفەکە دێتە خوارەوە بۆی دەیخوا. ئەی زۆر باشە ها خواردنەکەش خەسار نابیتن بەڵێ. دەشزانی فێر بووینە بەڵێ کە بەڵێ ئەوە جێی دیارە کە ماسیەکە خواردنەکەیانە. ئەرفەکەی خوا و خەسار نابێ لێ بنی. ئەی زۆر باشە دی ئەو ئاسن و شتانە هیچ چیە لەوە ئەوە نافورەی پێ ئەڵێن بە ڕۆژەوە نافورەی ناوێ ئۆکسجین هەیە بای دێ و ڕۆژ بۆ خۆی ئۆکسجینی هەیە بەڵام بە شەو لە مەغریبەوە بانگی مەغریب بە دواوە دەبێت ئەو نافورانە پێ بکرێت ئەگەر کارەبای عام نەبێت دەبێت مولدەی بۆ پێکەی ئەگەر بێت و 20 دقەیەک بیکوژێنیەوە شەو کارەبا نەبێ ماسیەکە دەمرێ ئۆکسجینەکە ئۆکسجینیان لە بۆ دابین دەکاتن زۆر باشە باشە ئی بزانم ماسیەکان نەخۆش دەکەون بەڵێ ماسیەکان نەخۆش دەکەون بە پێی وەرزە طبعا وەرزی گەرمی و ساردی بە شەو سارد بێ و بە ڕۆژ گەرم بێ ماسی نەخۆش دەکەوێت تووشی ئینتیهابات دەبێت تووشی کەڕوو دەبێت ماسیەکان دەمرن ئێستا بە نسبەت ئەوە ماسی وا تیایە ئەوە کاتەکەی ئێستا بە شەو ساردە لێرە بچین بهێنینە دەرێ ئەوە مردیە وەنیە؟ بەڵێ بە شەو ساردە ئێ بە ڕۆژیش گەرمە. باشە چ چ وەرزەک زیاتر وەرزی نەخۆشیە؟ یەعنی لە بەهاران لە بەهار و بەهار لە چونکە پایز. بە ڕۆژ گەرمە و بە بە شەو ڕۆژ ساردە؟ بە ڕۆژ گەرمە بە شەویش ساردە پایز و بەهار یەعنی تووشی باشە. نەخۆشی ئەبن. ئەوە ماسیە مردیە ئێ. ئینتیهاباتی دی ئینتیهابی کردووە شەو ساردە بە ڕۆژیش گەرمە بە ڕۆژ ئەلف ئەخوا دێتە بنی بە شەویش جەوەکەی ساردە بۆی هەزم ناکرێ باشە گەوشی دەمرن هەمووی دێنە لێوەکان بەڵێ بەڵێ هەمووی دێتە ئەو ساترانە ئەگەر نەخۆش بێ خۆی لەو ساترێنێ سەری بە ساترەکە وێنێ و پاش ماوەیەک دەمرێ. باشە ئەدی ئەو کاریگەری لەسەر ئەوکانی دیکەش نابیت کە زیندینە یانی ئەوانیش نەخۆش دەکەون؟ ئەوانیش نەخۆش دەکەون. ئەی چ دەکەن ئەنگۆ؟ ئێمە ماوە ماوە مانگی جارێک ئەو ئاوە تەعقیم ئەکەین دەرمان هەیە کۆپری لێ دەین ئێ. یانی نەخۆشی شت زۆر باشە بۆ نەخۆشی کۆپەرەکە نەخۆشی ناهێلێ. یانی کۆپەرەکە دەرمانە؟ بەڵێ کۆپەری لێ دەین ئیکۆسیدی لێ دەین. بەس با بێینەوە سەرێ با بەر نەبیەوە. نا ئیعتیادیە. ئەوەیە بەڵێ. چەند قۆڵە؟ هەتا پشدێنێ ئێرانە. هەتا چەندە؟ هەتا پشدێنە. هەتا ئێرە؟ هەتا ئێرانەی ئاوەکەی. ئەی زۆر قۆڵیش نییە؟ نا زۆر قۆڵ نییە. ئێ زۆر باشە دی ئاوەکەی دەگۆڕن ئەنگۆ؟ بەڵێ ئێمە هەموو ساحێب حەوزە ماسیەک هەر ئاوێک نەگۆڕدرێ ئەو ئاوە بۆگەنە بێ ماسیەکەش نەخۆشەکەوێ بەڵێ ئێمە تەنفیز هەیە لە بن ئاوەکەوە ئاوەکەی بەڕێکەینەوە بۆ زێ و بە غەنزیلە ژیام زەخا ئاوەکەی دەرەدەین. ئاوەکەی یانی ئاوەکەی خایەن دەکەنەوە ئەدی و ئاوی خاوێنیشی تێ ئەکەینەوە. ئاوی خاوێنیش ئەدی و ئاوی لە چێن دەردێنن ئەنگۆ حەوزە بە خۆتان دروستتان کردیە ئاوی بارانی؟ بەڵێ نا هی ئێمە لە زێوە ئاو ڕایەکێشین و بیریشمان هەیە هەردووکیان. یانی هەیە بیری هەیە و هەشە؟ هەردووکیان هەیە زۆری هەیتی بەس هەیە ئا شوێنەکەی ئاوی نییە ئەوە لە زێوە ڕایەکێشێ. زۆر باشە بزانم زیاتر ماسیەکەتان لە بۆ چێن دەردەنێرن؟ ماسیەکەمان ئێمە زۆربەی بۆ شارەکان دەینێرین بۆ سلێمانی و بۆ هەولێر و بۆ دهۆک و بۆ هەڵەبجە و یانی ئەگەر ماسیەکە بێ و دەرچێ ڕۆژی وایە پێنج بار شەش بار ماسی بارەکە لە دەڕۆ. دەرێن خەرچی تەقتەق دەرێن تەقتەق پارێزگای ماسی بەخێوکردنە. بەڵێ ماڵ نییە ئەوەی خەرچی ئەو سنوورە بێ ماڵ نیە حەوزی نەبێ. حەوزی ماسی هەیە؟ هەمووی حەوزی ماسی هەیە. ئێستا ئەلێرانەوە بڕۆ هەمووی حەوزە ماسیە هەتا دەچنەوە ئەو دیمەنێکی زۆر جوانیشی بەخشی یانی هەموو مەجموعە مەجموعە حەوزە زۆر زۆر جوانە باشە چ شتێکی کە هەیە من لەسەر ماسی نەمپرسی بیتر ماسی وەزعی ئێمە بۆ ماسی بەس مراوی وەزعمانی تێکدایە مراوی ئەو سپیانی دەفڕین مراوی بوون سپیانە و نوعش تریشی هەیە ڕەشە مراوی پێڵن یعنی ئەگەر ئێستا من ئەو حەوزە ماسیم تێکرد بوو ئەویان. 24000 ماسیم تێکردبوو بەچکە هینابووم ئەول جار دوای ئاوەکەم داگرت و ماسیەکە تۆزە گەورە بوو حیسابمان کرد بە حیسابی قل دەیژمێرین ئێمە 12 هەزاری تیا مابوو. لە 20 هەزاری؟ بەڵێ 24 هەزار نیوەی ڕێکی خوا نیوەی ڕێکی خوا ئەو لە تەنیشتمەوە سی هەزاری تێکردی هەشت هەزاری ماوە بەس مراوی مراوی دەیخوا بۆق دەیخوا بۆقیش پیا دەبی لەناو ئاوە بەڵێ بەڵێ بۆقیش دەیخوا و ماریش دەیخوا ماریش بەچکە ماسی خوا بەڵێ ئەدێ گوت دەچنە ناو ئاوی ئەگەر مارەک شتە پێ نا مار لە ناو ئاو پێتەوە نادا پێت ئێ باشە ئەوە زانیارێ چکە بۆ ئەدێ ئەو ئیشە ژازان دەی بە هەرەوەزی بکرێ و نێ بەتەنێ ناتوانی نا مەسەلەن بەتەینا ناتوانێ ئێستا من ئەلێرانە حەرەسم هەیە ئەلێرانە دێ بە شەو لێرە دەبینێتەوە بە شەو بە ڕۆژ ئێرە نابێت چۆل بێ بەڵێ بە ڕۆژ ئۆکسجینی نایە بەڵام بە شەو ئۆکسجینی دەوێت دەبێ مۆلیدە پێ بکرێ. باش لەبەر چ بە شەو ئۆکسجینی دەوێت بە ڕۆژ نایەوێت؟ وەڵاهی شەمس ڕۆژ یانی ئۆکسجین دروست دەکا بە ڕۆژ بەڵێ بۆی دابینەکە باشی دێ بەڵام بە شەو نەخۆش هەر تەبعەن نەخۆشیش بە شەو زیاتر نەخۆشەکەوێت لەوەی بە ڕۆژ بەڵێ. تەواو دەستەکانت خۆش بیتن ئەوجا من زانیاریم کۆ کردەوە لەسەر ماسی ئەوجا دەچم ماسیش تامیش دەکەم زانم تامەکەشی ئێستا ماسی دەرکردووە بزانین برژاندیتی نە وەڵاهی لۆیان برژاندینە دەبی بچین بخۆین ماسیەکەم زۆر گەورە نییە ئەوەتانی دەستەکان ئاگردای ناوە زۆر نانە زۆر زۆر سپاس دەکەم پێش بێم ها کە گۆتیان بڕۆ لای کاک هیمداد و گوندی کەپەنە سەرچاوان گۆتیان تا دێن و ماسیشتان لە بۆ ئازر لە دەکەین خزمەتتانام. بەس ئا باسی شتر کە چ خواردنەکیان دەدەنێ. بەڵێ ئێمە عەلەف یەدەینێ. عەلەفی دەدەنێ. بەڵێ. ئەوە ئێستا دەخواتن وەنیە؟ بەڵێ ئەوە عەلەف دەور با ئەخوا ئێستا. بچینە لای ئەو بزانین. باشە ئەوها هەر ئەوها هیچ دیار نینە؟ نا هەر لە بن ماسیەکان؟ ئاوەکەیە بەس عەلەفەکە دەکەیە ناو کۆلەکەوە. ئیلا ئەو جا ئەو کاتی دیارە. ماسیەکە بۆ خۆی دێ بۆنەکا خۆی لەو تێلە ئەدا لەو شیشە ئەدا و ئەلەفەکە دێتە خوارەوە. زۆر جوان بوو ئێستا ها ئەوە کە دەهاتە خوارێ بەڵێ. ها دەیخۆن زۆر جوانە گوتم ئێستا هەمووی ها لەو لێوەی دەسوڕێتەوە بەس نا لەوانەیە لەبەر وەڵا مراوی شتی وتی نا وەڵا باست نا کرد ئێستا ئەوەنە نەمێنێ. مراوی نایخوا بەس ماسی گچکە مراوی دەیخوا هەنچی پەنجەیەک ئاوا دوو ئەها ئۆقلەی یانی پێ ئەگەر ئەڵێ گەورە بی نا نا نایخواتن ئێستا ئەوە مراوی نایخوا ئێ ئەوانە. زۆر باشە.